فەرمانبەران و مامۆستای کە دەکرێت. بە پێویستی دەزانین لایەنی بەرپرس بێتە سەر خەت و وەڵامێکمان بداتەوە. خۆپیشاندانەکان بەردەوام دەبن و بەیانیش لە بەردەم زانکۆ ڕێپێوان دەکەین بەرەو بینای پارێزگار کاتژمێر 9. ڕوونکردنەوەیەک بۆ ڕای گشتی، ئێمە سەر بە هیچ حزب و لایەنێک نین، دژی هیچ ئینتیمایەکی حزبی نین و ڕێز لە سەرجەم موقەدەساتەکانی ئەم هەرێمە دەگرین. ئێمە تەنها ئامانجمان داواکردنی مافە سەرەتایەکانمانە وەکو هاوڵاتیکی ئەم هەرێمە. زۆر سپاس و بەخێر بێن ئەندامی ئەنجومەنی ناڕازی مامۆستایان و فەرمانبەرانی سەربەخۆی وەزارەتی خوێندنی باڵا لە سنووری سەوز. کاتژمێر 9 کاتژمێر 9 لە بەردەم زانکۆ بەڕێکەوین بەرەو بینای پارێزگا. کاتژمێر 9. باشە ئێوە ڕێگا دەن خوێندن لە زانکۆدا بکرێ ڕێگە نادەن؟ بەرپرسانی ئەم وڵاتە دێنە سەر خەت لەگەڵمان، ڕێگە نادەین کە درگای زانکۆ بکرێتەوە. سەرەتا بەخێرهاتنی سەرجەم کەناڵەکان ڕاگەیاندن و بۆ ماندووبوونیان دەکەین. ئێمە وەکو خوێندکارانی ناڕازی دووبارە کە بۆ داوای دەرماڵەکانمان هاتوین لەگەڵ هەماهەنگی لەگەڵ فەرمانبەرانە، داواکاری ئێمە بۆ داوای پێش پێشەکیمان بۆ دەرماڵەیە کە بەداخەوە وەکو پێمان وتراوە دەرماڵی مانگی سێ لە مەنتیقەی زۆنی زەرد دراوە، بەڵام تا ئیستا زۆنی سەوز و پارێزگاری سلێمانی ئەو خەزانی سەر بە پارێزگای سلێمانین تا ئیستا هیچ دەنگ و باسێکی وانە کە دەرماڵەکان پێ بدرێ. بۆ ئێمەش وەکو خوێندکارانی گروپی هیوا و خوێندکارانی ناڕازی داواکاریمان بۆ دەرماڵەیە کە داواکارین ئەوەیە کە دەرماڵەی مانگی سێ بدرێ، هەروە پاڵپشتی پاشانەوە پاڵپشتی فەرمانبەرانی شەکەین بۆ داواکارەکانیان. بەڵێ بە پشتیوانی خوا سبەینێ بەردەوامە بین، بەڵام پێم خۆشە داواکاری تر بگەیەنم بۆ ئەم مامۆستا بەڕێزەکان کە لە دوای خۆپیشاندانی ماوەی ڕابردوو کە کرا مەنهەجی خوێندن لەسەر خوێندکاران قورس کرا و مەنهەجێکی زیاتر داخلە خوێندکاران ئەڵێن ئەگەر بێت و لە دوای وەرگرتنی دەرماڵەکەش مەنهەجەکان کەم نەکرێتەوە و مەنهەجی زیاتر دابخرێ ئەوە ئێمە ناچنە هۆڵەکانی خوێندن و بەڵکو بایکۆتی هۆڵەکانی خوێندن ئەکەین. بۆیە داواکاریمان کەمکردنەوەی مەنهەجەکان خوێندنە و هەروەها بۆ پێمان خۆشە ئەم پەیامە بگەێنین ناکرێت ئێمە هەموو مانگ و هەموو کاتێک بۆ داواکردنی دەرماڵێمە خۆپشاندان ئەنجام بدەین. داواکاریمان لە دەسەڵاتدارانەوەیە یان ئەوە تا دەرماڵاکەن بە شتێکی گشتی یان ئەوە تا ئێمە بە جۆرێک خۆپشاندانەکەین کە سەرتاسەریە. ئەگەر جاری پێشوو تەنها چینی خوێندکار بوونە، ئەم جارە چینی فەرمانبەران، چینی وانەبێژان و مامۆسایان و وانەبێژان و خۆبەخشانیشمان لەگەڵە. ئەگەر جاری پێشوو چینێک بووبێتین ئێستا سێ چینین. هەروەها بە پێشتر کارەکانمان بینراوە، بۆی تکاتان لێکەین ئێمە لەگەڵ توونوتیژیان نین، بەڵام ئەگەر پێویست بکە دەست دەکەین بە توونوتیژ و ئەگەر پێویست بکات هەنگاوێکی توندتر ئەگرینە بەر و بە پشتیوانخوا سبەینێ بەرنامەمانەوەیە کە بە پێڕەوی ئەچین بەرەو لای پارێزگار.